بەڕێوەبەرایەتیی پەروەردەی سلێمانی بە ئامانجی وشیارکردنەوەی قوتابیان و کەسوکاریان هەفتەی ژیاندۆستی ڕاگەیاند کە 14 قوتابخانە دەگرێتەوە و دەیان چالاکیی بەڕێوەدەچێت. هەفتەی ژیاندۆستی ئێمە وامان ناونابوو، وتمان هەفتەیەک دەست پێ بکەین، بەڵام هەم وەکو قۆناغی یەکەم ئێمە 14 قوتابخانەمان لە تەربیەی ڕۆژهەڵات و ڕۆژئاوا هەڵبژاردووە و ئەمە هەموو سێکتەرەکانی ژیان، کارەبا، ئاو، مافی مرۆڤ، خاوەن پێداویستی تایبەت، کاروباری کۆمەڵایەتی و هەروەها ژینگەشی لەگەڵایە ئەم هەموو دەوائیرانەمان هێناوە لەگەڵ هاتوچۆیا لەگەڵ خۆمانە و چوار مانگە خەریکین بەرنامە ڕێژیمان بۆ کردووە و هەندێک فلیمی دۆکۆمنتاریمان داناوە هەندێک یاسا و ڕێسا و شانۆگەری و سرودمان بۆ داناوە کە بە سوپاسەوە هەموو ستافی ئیدارە و ئەو لیژنەی لە بەڕێوەبەرێتی گشتی پەروەردە و هەموو دەوائیرەکان هەڵئەستن بەم کارە زۆر سەرکەوتوانە ئەم ئەمڕۆ ڕۆژی جێبەجێکردنی پراکتیکی بوو و یەکێک لە ئەرکەکانی پرۆسەی پەروەردەیە کە ئەوەیە با بڵێن کەسوکار و خوێندکاران و قوتابیان خۆی هەست بە بەرپرسیارەتی بکات بەرامبەر بە سێکتەرەکانی ژیان. قوتابیان و مامۆستایانیش بە گرنگییەوە لە دیاریکردنی هەفتەی ژیاندۆستی دەڕوانن و بە هیوان ئەم جۆرە چالاکییانە بەردەوام بێت. حەزم زۆر لەم چالاکیانەیە چونکە مناڵ پێی دڵخۆشە بێتەوە بۆیە بەم جلانە هاتمەتوانێ چونکە بەشداریم کردووە لە کاراتەکە و حەزێکی زۆر بۆی هەیە زۆر سپاسیانەکەم کام چالاکیان بۆ ئێمە ڕێخستۆ هیوادارم بەردەوام بێت. زۆر سپاس مامۆستاکان ئەکەم کە ئەم ڕۆژەیان بۆ داناوین کە ئێمە ئەو شانۆگەری و ئەو هیوانەی کە ئێمە ئەمانەوێ بیکەین و سەرکەوتین زۆر سپاسی ئێوەشەکەم کە هاتن بۆ ئێرە. چالاکیەکان باسی کارەبا و بەفیڕۆنەدانی ئاو و شانۆگەری و گۆرانی و ئەو شتانە. ئێمە ئەم چالاکیە بۆ مناڵەکان بۆ ڕۆشنبیری و بۆ توانای متمانەبوون بە خۆیان وەکو ناوەندێکی کوشن ئەمڕۆ بەشداریمان کرد لە فستیڤاڵە لە قوتابخانەی دابان ئەوانیش کاری جوانیان کردبوو ئەم چالاکی ئێمە هیوادارم لە داهاتوە ئیش لەسەر بکرێت بۆ مناڵان و بۆ گەنجان. هەفتەی ژیاندۆستی لە پارێزگای سلێمانی لە 14 قوتابخانەی بنەڕەتی بەڕێوە دەچێت. کە لە دوو ڕۆژیدا هیچ وانەیەکی زانستی و پرۆگرامی خوێندن ناخوێنرێت و سەرجەمی بۆ چۆنێتی پاراستنی ژینگە و ئاو و کارەبا و بابەتەکانی دیکە تەرخان دەکرێت، لە ڕۆژی دووەمیشدا کەسوکاری قوتابیان هەمان بابەتیان بۆ نمایش دەکرێت، بڕیاریش وایە ساڵانە ئەم چالاکییە بە شێوازی جۆراوجۆر بەردەوام بێت. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.